ئەڵێ لەم حاڵەتە جۆرێک لە کاتێ فرمانێکی عەقڵی یە، داخوازی عەقڵ و داخوازی بوونە ئینسانەکە ئینسانیەکەتە بۆ ئەوەی تۆ لە بوونە ئینسانیەکەت لە ڕێگەیەوە بێتە دەرێ، بێتە دی. ئەم فرمانە دەڵێ لەگەڵ ئەوەشا کە ڕەتکردنەوەی قورسە لە ناو تۆ و تۆ متمانەیەکی و پایەبەرزیەک لە ناو ئەم فرمانە دەبینی و ئینسان هەست دەکات ئەگەر بێت و ئاوا بە پێی ئەو فرمانانە ژیان بکا یانی دەگات بە جۆرێک لە پایەبەرزی، پایەبەرزی بەو مانایە نا لەناو خەڵکا، خۆی دەبینێتەوە لەناو خۆیا کە کەسێکە لە ئامانایە، کەسێکە دروستە، کەسێکە چوزانم دەگاتە جۆرێک لە بەها، جۆرێک لەوەی کە هەست دەکا بەرپرسیارەتی خۆی لەناو بەرپرسیارەتی خۆیایەتی، لەناو وەزیفەی خۆیایەتی، لەناو ئەوایە کە بۆی هەیە. کاتێک کە یانی ئەم کەسە لێرەوە ئاوا دەبێ کە لەناو لەگەڵ ئەوەشا ئەم دڵنیاییەی هەیە، ئەم دڵنیایی بۆ دروست دەکا، ئەم ئارامیەی بۆ دروست دەکا، ئەڵێ ئەو فرمانە کەچی کۆمەڵێ هێزی تر هەیە کە لە مەیلەکانەوە دێن، لە ئارەزووەکانەوە دێن، لەو پێداویستیانەوە دێن کە مرۆڤ هەست دەکات دەستی بکەوێ دەگاتە خۆشبەختی و ئەوەی کە ناونراوە خۆشبەختی، ئەڵێ لەوێوە هێزێک دێ چی دەکا؟ هێزێک دێ دایمە بەرامبەر ئەو هێزەی تر ڕادەوەستێ ی فرمانە عەقڵیەکە بەرامبەری ڕادەوەستێ کە بێتە دەرەوە جێبەجێی بکا. لەبەرئەوە ئەمە ئەم هێزە چۆنە؟ چی لێ دەکا؟ ئەم هێزە پێت دەڵێ ئەگەر بێت و تۆ ئەو فرمانە جێبەجێ کەی نانت دەبڕێ، ئەگەر بێت و ئەو فرمانە جێبەجێ کەی خۆشبەختی نابینی، فڵان نابینی، دەتترسێنێ بە کۆمەڵێ ترس و کۆمەڵێ شت دەخاتە بەردەمت بۆ ئەوەی چی بکەی؟ بۆ ئەوەی ئەو فرمانە جێبەجێ نەبێ. جا ئەو دەڵێ لێرە دیالیکتیکێک دروست دەبێ، جەدەلێک، ململانێیەک لە نێوان چی؟ لە نێوان ئەوەی سروشتییە، بوونە سروشتییەکەی تۆ، بوونە حەیوانییەکەی تۆ، کە دەڵێ تۆ واجبتە بێی بە دەممەوە، تۆ دەبێ بێی بە دەممەوە، بەرپرسیاری لەوەی کە من بمێنم، لەگەڵ چی؟ لەگەڵ بوونە عەقڵییەکەتا. ئەو کاتە ئەو فرمانە کە دێت، بەربەست هەیە لە بەردەمیا. بەربەستەکان لە کوێوە دێن؟ هێزێکی بەرگریکار هەیە. هێزێک هەیە بەرگری دەکات لەوەی کە ئەم فرمانە جێبەجێ بێ. ئەو هێزە لە کوێوە دێ؟ لە مەیل و حەز و ئارەزووەکانەوە دێ. لەوێوە ئەمە دێت. تەبعەن عەقڵ فرمانەکەی خۆی جێبەجێ دەکات، لەوێوە نا کە دەڵێ وەکو خەڵکانێک دەڵێن شوێن هەوا و نەفس و ئارەزوو و دەستکەوتنی ئەو ئامانجانەی کە نەفس و ئارەزوو دەیەوێ خراپە. لەوێوە نا. عەقڵ ئەمە ناڵێت. عەقڵ لەوێوە نایە یانی ئەسڵەن فرمانەکە دەردەکا بەبێ بیرکردنەوە لەوەی کە ئارەزووەکان چیان دەوێ. یانی ئارەزووەکان هەر ئەسڵەن لە دەرەوەن لەناو کەوانە، نە حوکمی خراپ لەسەریان دەدا نە حوکمی باشیش لەسەریان دەدا. ئێمە پێشتر باسمان کرد وتمان ئەم شتانە چین؟ ئەو تواناداریانە بێلایەنن. لەبەر ئەوە حوکمی خراپ لەسەریان نادا وەکو ئەو تەسەورە زاهێدانەی کە دەڵێ ئەوە ئارەزووەکان و نەفسمە وای کردووە کە من نەتوانم ئەوە بکەم لەبەر ئەوە دەبێ نەفسم بگرمەوە تاوەکو چی بکەم تاوەکو بتوانم فرمانەکە جێبەجێ کەم. لە ڕاستیا بە گرتنەوەی نەفس فرمانەکە جێبەجێ ناکرێ یانی دەکرێت تۆ نەفسیشت بگریتەوە بەڵام فرمانەکە جێبەجێ نەکەی. یانی خەڵکێک گەیە ئارەزوو شتەکان لە خۆی حەرام دەکا دەیەوێ وا نیشان بدا بەمە چی کردووە فرمانە عەقڵیەکەی جێبەجێ کردووە لە کاتێکا گرتنەوەی حاجیات و پێداویستی ئارەزووەکان ئەمە لە ڕاستیا ئیشێکی ترە ڕەبتی بە چیەوە نییە ڕەبتی بە وەدیاتنی فرمانەکەوە نییە. یانی بە مانایەکی تر من ئەگەر بێت و دابنێن دوو شتێک هەیە ئاوا دەیەوێ بڕوا بە ڕێگا شتێکیش هەیە دێ ڕێگەی لێ دەگرێ کەسێک بێ ئەگەر بێت و ئەم شتە نەڕوا بە ڕێگاکەی خۆیان ئەم بەربەستەی کە هەیە یعنی ئەمە نەهاتووە نەهاتووەتە ئێرە وام بەربەستە نییە بە بەر لابردنی بەربەستەکە ئەم شتە دەڕوا یا ئەم شتە دەبێ خۆی بڕوا بەو ڕێگایە ئەگەر خۆی نەڕوا تۆ بەربەستەکەش ئەبێ یا نەبێ خۆی نەڕوا ناڕوات لەبەرئەوە ئەم هێزە هێزی چاکەیە ئەگەر خۆی ئیش نەکا خۆی ئیش نەکا بەوەی کە ئێمە بەربەستەکان کەوا شتانێکمان بە بەربەست دانی لە بەردەمیا لاماندا بە لادانی بەربەستەکان چی ناکا؟ ناکەوێتە ئیش. یانی ئەگەر بێتو من مەیلم بۆ چاک بوون و بۆ ئەوە نەبێ کە ئەو فرمانانە وەدی بێن، بەوەی کە من نەفس و ئارەزووم بگرمەوە، بەوە فرمانەکە وەدی نایێ. لەبەر ئەوە عەقڵ فرمانەکە دەردەکا بەبێ ئەوەی هیچ. نا ئەوەمان بداتێ بەڵێنێکمان پێ بدا بڵێ ئەگەر ئەم فرمانە جێبەجێ بکەی دەگەیتە خۆشبەختی یانی دەگەیتە ئەوەی کە ئەو ئارەزوو و حەزانەت جێبەجێ بێت. نە لە عەینی کاتیشا ئەو فرمانەکە دەردەکا ئەوەمان پێ دەڵێ گوێ لەو قسانەش دەگرێ دەڵێ کە پێمان دەڵێن ئەوە ئارەزوو و هەواو نەفسی ئێمەیە وای کردووە ئێمە چاک نەبین. یانی گوێ لەو دەنگەش ناگرێ. لە عەینی کاتیشا چیە؟ هیچ بەڵێنێکیشمان پێ نادا بۆ ئەوەی ئەگەر ئێمە بە پێی فرمانەکە ئیش کەین بگەین بەو شتانەی کە ناونراوە خۆشبەختی یانی بگەین بەو شتەی کە داواکاری بوونە حەیوانیەکەمانن. یانی وەعدی ئەوەمان پێ نادا بڵێ ئەم فرمانە جێبەجێ کرد تۆ بوونە حەیوانیەکەت دەگات بە حەز و ئارەزووەکانی خۆی. وەعدی ئەوەمان پێ نادا. لە عەینی کاتیشا گوێ لەو دەنگەش ناگرێ کە تاوانەکە دەخاتە چی ئەستۆی بوونە حەیوانیەکە دەڵێ ئەو بوونە حەیوانیەکەیە بۆیە ئێمە چاک نین. نا بە پێچەوانەوە ئەوە ئێمە چاک نین بۆیە بوونە حەیوانیەکە هێز پەیا دەکا بۆیە بوونە حەیوانیەکە حدودی خۆی تێدەپەڕێنێ. ئەوە ئێمە لە چاکبوونا نین بۆیە ئەو بەربەستە نەک لەبەرەوەی ئەو بەربەستە بۆیە ئێمە لە چاکبوونا نین. دەبێ ئەم دوانە جیا بکرێنەوە زۆر نزیکن لە یەکەوە. کابرای کە دەچێتە ناو جۆرێک لە زوهد و خۆ گرتنەوە و نازانم چی و ئەمانەوە بەمە ناتوانێت چاک بێت. بۆچی؟ چونکە ئەمە پرۆسەیەکی سەلبیە. دەبێ بە پێچەوانەوە بکەوێتە ناو چاکبوون تاوەکو ئەمە ئەم وەزیفە حەیوانیە لە حدودی خۆی تێنەپەڕێ. دەبێ بکەوێتە ناو چاکبوونەوە تا ئەمە بەربەست نەبێت، نەک ئەمە بەربەستە لەبەردەم چاکبوونەکە، ئەم بەربەستەمان لابرد کەواتە ئێمە ئیتر چاکین. یانی کابرایە خۆی برسی کا بەمە چاک دەبێت؟ یانی کابرا هەیە خۆی برسی دەکا و دەچێت خۆی لە هەموو حەز و ئارەزوەکان دەگرێتەوە، بەڵام کاتێ دەکەوێتە ناو مەوقفێکەوە ناتوانێت چاک بێت. بۆچی؟ چونکە بەم گرتنەوەیە تۆ چاکبوونەکە ڕوونادا. بە پێچانەوە کە تۆ کەوتیتە ناو چاکبوونەوە، ئەو کاتە بوونە حەیوانێکەت و بەهای ئەوەی کە بوونە حەیوانێکە داوای دەکا دەچێتەوە شوێنی خۆی. ئەو کاتە قیمەتی ئەو شتە بە قەدەر خۆیەتی. لەبەرئەوە لێرە قیمەتەکان دەچنەوە شوێنی خۆی. لێرە بە چاکبوونەکە حەیوانەکە، بوونە حەیوانیەکەت، هین دەبێت یانی دەچێتەوە شوێنی خۆی و ڕێک دەبێتەوە لەگەڵ خۆیان و بەو معنایە بوونە بوونە ئینسانیەکەت دەرکەوێ بوونە حیوانەکەش لەناو خۆیان منەزەم دەبێ و ڕێک و پێک دەبێ بەڵام بە ڕێک و پێکردن و گرتنەوەی ئەمە ئەوی تر بوونە ئینسانەکە دەرناکەوێ لەبەرەوەی بە زوهد بە خۆگرتنەوە لە دنیا و نازانم چی تۆ ناتوانانی بی بە چاکبوون تیا تا ڕوو نادا، ناتوانی بکەیتە ناو پرۆسەی چاکبوونەوە، بە پێچەوانەوە دەبێت بکەویتە ناو پرۆسەی چاکبوونەوە تاوەکو ئەو شتانە قیمەتیان ئەوەنە نەمێنێ کە هەموو ژیانتی داگیر کردووە. کاتێک کە تۆ کەوتیتە ناو چاکبوونەوە کۆمەڵە شتی تر قیمەت بەها پەیا دەکەن، شتانێکی تر بەها وەردەگرن، ئەو شتانەی تر کە ئەمانەت بینی و ئەم شتانەت بینی دەرکت پێ کرد ئەو کاتە دەبینی ئەو شتانەی تر چەند بێمانان لەبەرئەوە کە بەهاکەیان کەم بوویەوە بە قەدەر بەهای خۆیان. بە دەمیانەوە دەچیت. ئا لێرە لێرە عەقڵ فرمانەکەی خۆی دەردەکا بەبێ ئەوەی گوێ لە زاهێدەکان بگرێ کە دەڵێ خەتای ئەوە نەفسمانە بۆیە ئێمە چاک نین و بەبێ ئەوەی هیچ بەڵێنێکیشمان پێ بدا ئەوەی حەز و ئارەزووەکانمان دەیانەوێ بۆمان دێنێتە دی. بۆچی؟ چونکە چاکبوون ئیلاقەی بەو جۆرە لە خۆشبەختییەوە نییە کە خۆشییەکەی خۆشییەکی سەلبییە، ئیلاقەی بە خۆشییەکی ڕەهاوە هەیە. خۆشییەکە لەوایە کە تۆ خۆتی لەگەڵ خۆتا سازی و لەگەڵ بوونتا سازی و لەناو خۆتا دڵنیای و لەناو خۆتا ئارامی. ئەمانەی کە هەن جیا لەوەی کە من چێژ لە فڵانە شت دەبەم، ئەم ئەمەی کە ڕەبتی بە چێژ و بوونە حەیوانیەکەی تۆوە هەیە. ئەو کاتە کە ئەمەت بینی واتە ئەمە نەبینی. نیچە لە شوێنەکە شتێکی وردی هەیە دەڵێ دەبێ ئێمە کۆمەڵە چێژی تر هەیە بیدۆزینەوە، ئەبێ ئێمە بە شوێن خۆشی ترا هەیە کە ئێمە تا ئێستا خۆشیەکان دەرنەکەوتون، ئەو جۆرە لە خۆشی ئێمە نەمان چەشتووە، دەبێ بە شوێن ئەو خۆشیانە بگەڕێین و کاتێ ئەو خۆشیانەمان دۆزیەوە ئیتر ئەم زۆدو زۆدە پێویست ناکا، هەر ئەو خۆشیە وات لێ دەکا کە تۆ خۆشیەکەی تر ئەو بەهایەی بچێتەوە شوێنی خۆی بەهاکەی تۆ هەموو بوون و هەموو ژیانتی نەدەیتێ ئەوەندەی بدەیتێ کە بە قەدەر خۆیەتی. و ئەم گەڕانە تەبەنەوە باسی ئەو پەیدابوونی ئینسان دەکا و ئەو. هێنا ئەوەی ئینسانی باڵا، مرۆڤی باڵا، لە ڕاستیا مرۆڤی باڵا مرۆڤی باڵا نییە، هەر مرۆڤە. یانی مرۆڤی باڵا کە نیچە دەڵێ مرۆڤی باڵا لەوێوە کە بوونە حیوانیەکە وەکو مرۆڤ وێنا دەکا، ئەم مرۆڤێکی نزمە بوونە حیوانیەکە، بوونە ئینسانیەکەش مرۆڤێکی باڵایە. بەس لە ڕاستیا بوونە حەیوانیەکە هەر مرۆڤ نیە تا بڵێ ئەم مرۆڤی باڵایە. بوونی حەیوانی ئینسان هەر حەیوانە، ئینسان نیە. بوونی ئینسانی ئینسان ئینسانەکەیە. لەبەرئەوە ئەم بوونە ئینسانیەی من کە دێتە دەرێ ئەم ئینسانە، ئەوە ئینسانێکی باڵاتر نیە لە ئینسان. ئەمە ئینسانە. ئەمە ئینسانە. نەک ئەمە ئینسانێکی باڵاترە لە ئینسان. نا، ئەمە ئینسانە. ئەوی تر چیە؟ بوونی حەیوانی ئێمەیە و داواکانی داوای بوونێکی حەیوانین وەکو هەر حەیوانێکی تر بەس داواکانی بوونە ئینسانیەکەمان داوای ترن داخوازی ترن لە ئێمە و ئەم داخوازیانە کاتێ ئێمە پێیان پێ دەبین کاتێ لە ناوەوە ئەم داخوازیانەمان لە ناومانا دروست دەبن ئەو کاتە ئێمە چی دەکەین؟ جیهانێکی تر دەبینین. و کۆمەڵێ بەهای تر دەبینین، کۆمە شتانێکی تر دەبینین کە بەها پەیدا دەکەن ئەم شتانە لە لامان. کە ئەمانە بەهایان پەیا کرد لە عالەمە ئینسانیەکان، ئینسانیەکەمانە، بەرە بەرە ئەوی تر بەهاکانی چی دەبێ؟ کەم دەبێتەوە و دەچێتەوە شوێنی خۆی. ئەو کاتە هەر شتێک لە جێگەی خۆیا دەبێ. بەڵام بە خۆگرتنەوە لەوی تر تۆ ناگەی بەمە. ناگەی بە بوونە ئینسانیەکە. تەبعەن.